کوردستان لە یەکسەمەر مەراسیمێکی فراوان ڕێکخراو لە بەرەبەیانی ئەمڕۆ جەماوەر و لایەنگران و هەوادارانی یەکێتی لە سەرجەم شار و ناوچەکانی کوردستانەوە بە زۆش و خرۆشێکی زۆرەوە بەرەو یەکسەمەر بەڕێکەوتن. کەرکووکیەکانیش وەکەمیشە بەگوڕ و تینەوە لە یادی یەکێتیەکەیاندا بە هەڵکردنی ئاڵاو لۆگۆی یەکێتی دەیان کیلۆمەتریان بڕی و لە یەکسەمەر لانکەی شۆڕشی یەکێتی پیرۆزبایی یادی دامەزراندنی یەکێتیان لە سەرۆکمان جەلال کرد و هیوایان خواست یادی ئەم ساڵ ببێتە مایەی زیاتر بتەوترکردنی یەکێتی ناو یەکێتی. شش سال لخباتی بیوچان و کۆڵ نەدان بەرامبەر دوژمنانی گەل و نیشتیمان یەکێتی نیشتیمانی کوردستان دووبارە بەڵند و پات دەکاتەوە وەک یەکێتیەکەی سەرەتای دامەزراندنی هەمیشە خاوەن پەیمان بێت بەرامبەر گەل و نیشتیمان هەر بەو بۆنەیەوە لە گوندی یەکسەمەر بە ئامادەبوونی دەیان هەزار لایەنگرانی یەکێتی مەراسیمی 40 ساڵەی دامەزراندنی خۆی کردەوە. سەرەتای مەراسیمەکە بە هاتنە ناوەوەی ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان دەستی پێکرد. دوای سروودی ئەی ڕەقیبی مارشی نیشتیمانی کوردستان ئامادە بووان ساتێک بێ بێدەنگی وەستان بۆ گیانی پاکی شەهیدان 40 مەشقەڵ لەلایەن کەس و کاری شەهیدانەوە داگیرسان وەک هێمایەک بۆ 40 ساڵەی دامەزراندنی یەکێتی. هەر لەو مەراسیمەدا بەشێک لە وتەکانی هەڤاڵ مامجەلال لەناو ئاپەڕای جەماوەردا دەنگی دایەوە و جۆش و خرۆشێکی دیکەی بەخشی ئامادە بووان. بۆ یەکەم جارە کوردستان لە شنگالەوە هەتاخ بە درەوجەستان ڕزگارە. من کە دەڵێم کەرکووک من ناوچەکانی ترم لە بیرە لە شنگالەوە لە بیرمە هەتا خانەقین بە هیچ ناوچەیەکم لە بیر نەچووە، بەڵام کەرکووک بۆتە ڕەمزی ناوچە داگیرکراوەکانی کوردستان. ئێمە لە خەواکماندا لە پێناوی مافەکانی گەلی کورد برا تورکمانەکانمان لەبیر ناچێت، برا کورد و ئاشورەکانمان لەبیر ناچێت، بەڵکو دەمانەوێ ئەوانیش چ لە ناو چوارچەوەی عێراقدا و چ لە ناو چوارچەوەی کوردستاندا بە مافە ڕەواکانی خۆیان شاد بن و ئامانجەکانیان ئێمە خەڵاتی بۆ بکەین بۆ ئەوی بێتە دی. یەکێتی نیشتیمانی کوردستان و هێزی پێشمەرگەی کوردستان ئەو نیشمەی هەنگتر و کە یا کەرکووک و خانەخین یا تاماوین ئەزەنگی دەمەوێت سپاسەشی تایبەتی بنێرم بۆ خەڵکی ناوچە دابراوەکان، بۆ خەڵکی کەرکووک و شنگار و خانەخین و مەخمور و هەموو شوێنەکانی تر کات بە جۆش و خرۆشەشی زۆرەوە هاتوونەتە کۆری خەبات، کۆری خەباتی پەرلەمانی، کۆری هەڵبژاردن بۆ دیاریکردنی نوێنەرەکانی خۆیان و بۆ ئەوەی جارشکە بە دنیای بسەنوێننەوە کام ناوچانە کوردستانە و بە زۆری زۆردار لە کوردستان دابراون. هەر لەو مەراسیمەدا ئاماژە بۆ کرا کە هەڤاڵ مامجەلال سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان بەهۆی قەرەباڵغی و ئاپۆڕای جەماوەرەوە نەیتوانیوە بگاتە گوندی یەکسەمەر و لە نزیک گوندی مالومە لەلایەن ئاپۆڕای جەماوەری یەکێتیەوە پێشوازی لێکرا. بشی مامە ئیسپاوجودی خۆی کرد هەر بشی یاخوا ئیسپاوجودی کرد کە حازر بێ لەو کۆبوونە بەس بەداخەوە کە نەیتوانی لەبەر خەڵک و لەبەر جەماوەری خۆشەویستی یەکێتی بشی هەر بشی مامە تەمە درێژ بێ یاخوا. پاشان 3 سروودی نیشتیمانی پێشکەش کران کە گوزارشتیان لە نیشتیمان و خەباتی یەکێتی دەکرد. دۆست و لایەنگرانی یەکێتیش لەو مەراسیمەدا خۆشحاڵی خۆیان دەربڕی و بەڵێنیان بۆ یەکێتیەکەیان دووپات کردەوە کە هەردەم لەسەر ڕێبازەکەی مامی گەورەیان بن و هەڵگری ئاڵاسەوزەکەی یەکێتی نیشتیمانی بن. ئێمە ئێستا هاتینە بۆ یەکسەمەر بۆ ماڵە گەورەکەی مام. من وەکو گەنجێک لە شاری شەمشەمال ئامادەین تیایەت نەک جارێ دە جار بێم ماڵە گەورەکەی مام بۆ یەکەمین جارمیشە ئەم شوێنە ببینم پێشمەرگەیشم ئامادەین تیایە خوێنم بەخت کەم لە پێناوی یەکێتی نیشتیمانی کوردستان. ئەوڕۆ دەڵێم سڵاوت لێبێ جەنابی مام جەلال، سڵاوت لێبێ مامی گەورەم. ئێمە ئەوڕۆ لە یەکسەمەرین، هەمیشە ڕێبازەکە سەوزە مامی گەورە، هەمیشە ئاڵاکە سەربەرزە مامی گەورە. ئێمە وەکو جەنابت دەڵێ، وەکو جەنابت دەفەرمووی، یا کەرکووک و خانەقین یا تاماوین دەجەنگین. پیرۆزبایی خۆم لە 1/6 ئەو ڕۆژە مێژوویە گرنگە لە مێژووی گەلەکەمان بە تایبەتی یەکێتیەکان پیرۆزەکەم پیرۆزبایی لە سەرکردە و گەورەمان هەڤاڵی بەڕێز مام جەلالەکەم و بەڵند و پات دەکەمەوە هەتا ئەو ڕۆژەی کە مامین لە ژیان ئێمە
ڕێگە و ڕێبازی یەکێتی بەرنادەین و هەردەم خەباتەکەین لە پێناو کورد و کوردستان و ڕزگاری هەر چوار پارچەی کوردستان. من یادی دامەزانی یەکێتی نیشتمانی کوردستانەکەم بە تایبەتی لە مامەگیان سەجەم ئەندامانی سەرکردایەتی یەکێتی ئێمە بەدڵ و بە گیان هەردەم پشتیوانی یەکێتی بین تا ڕۆژێک لە ژیان ئەبین هەردەم پشتیوانی یەکێتی بین و لانگری یەکێتی بین. ئەمڕۆ ڕۆژێکی نوێ بێ لە بەرامبەرەوەی کە خەباتی یەکێتی نیشتمانی کوردستان نەپساوی و بەردەوام و بۆیە ئەمڕۆش ئەم یادە لێرە پیرۆز دەکەن بۆیە سەرەتای شۆڕش و جۆشدانی خەبات لە نێو بزوتنەوەی کوردایەتی هەر ئێرە بووە. هەر کاتێک شەهیدێکتان بینی ئەوە بزانن یەکێتیە و لەسەر ڕێبازەکەی مامە. هەر کاتێ وتیان فریادڕەسی گەل و نیشتیمان چێیە بڵێن یەکێتیەکەمانە و پەروەردەی ژێردەستی مامە. هەر کاتێ وتیان چی خوێندنگایە قارەمانی لێ پەروەردە دەکرێت و بە خوێنی کوردستان ئازاد دەکا بڵێن خوێندنگاکەی مامە. پای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.